وەک لەتیف هەڵمەتی شاعیر ئەڵێت، نە بەرد دیارە و نە درەخت، نە هەورازی چۆڵ و سەخت. ئەی لەم بەفرە باریوە، زەوی یەک پارچە زیوە. بەڵێ ئەوەی کە ئەیبینن ئێستا دیمەنی بەفربارینی شاخی ئەزمەڕ و گۆیژەیە کە لە بەیانی ئەمڕۆوە بەفربارین دەستی پێکردووە و تا بێت سەر شەقام و شاخ و دار بەفر دەیگرێتە خۆی. ئەوەی کە هەیە بەپێی پێشبینییەکانی کەشناسی کە پێشبینی ئەم بەفرە کرابوو کە لە شاخی ئەزمەڕ و گۆیژە ببارێت، لە ئێستادا بەفربارین بەردەوامی هەیە. ئەگەر هاوکارم وێنەکان بگوێزێتەوە، لە ئێستادا هاوڵاتیان پەیتا پەیتا لە سەر شاخی گۆیژەوە دەگەڕێنە خوارەوە، بەهۆی ئەوەی تا بێت بەفرەکە زیاتر دەبێت، ئەمە وا دەکات کە ئاستەنگی هاتوچۆ دروست بکات لە سەر شەقامەکە، لەبەر ئەوەی کە ئەو ئۆتۆمبێلانەی کە هەیە وردە وردە دەگەڕێنە خوارەوە بۆ ئەوەی کە ڕێگەیان لێ نەگیرێت. بەفرەکە زەوی و شەقام و داری سپی کردووە کە بەفربارین لە بەیانی ئەمڕۆوە دەستی پێکردووە لە شاخی ئەزمەڕ و گۆیژە، ئەمەش کە پێشتر کەشناسی پێشبینی هاتنی ئەم شەپۆلی بەفربارینەی بۆ شاری سلێمانی و چەند ناوچەیەکی دیکە کردبوو کە لە ئێستادا ئەمە دیمەنی بەفربارینی شاخی گۆیژە. ئێمە ئێستا لە دۆڵە میرانین کە دەکەوێتە پشتی شاخی گۆیژە و بەردەمی شاخی هەڕووتەوە کە ئەمە یەکێکە لەو جێگایانەی کە هاوڵاتیان لە کاتی بەفرباریندا سەردانی دەکەن، بۆیە بەردەوام لایەنی پەیوەندیدار لەم دۆخانەدا لەم کەش و هەوایانەدا داوا لە هاوڵاتیان دەکات کە سەردانی لوتکەی شاخەکان نەکەن بەهۆی ئەوەی کە ئاستەنگی هاتوچۆیان بۆ دروست نەبێت، لەبەر ئەوەی کە تا بێت بەفرەکە زیاتر دەبێت زیاتر دەبارێ، ئەمە هەندێک جار ئاستەنگی هاتوچۆ دروست دەکات. ئەمە سێیەم بەفربارینە لە شاری سلێمانی کە لەم زستانەدا دەبارێت کە بەڵام هیچیان هاوشێوەی ئەم بەفرەیان نەبوون کە لەم زستانەدا باریوە کە بەو شێوەیە بەردەوام بێت و بەفرێکی زۆر ببارێت و شاخی گۆیژە و هەڕووتە سپی بکات. لە ناو شار باران بوو، بەڵام کاتێک کە دێی بەرەو دەباشان و لەوێشەوە دێیت بەرەو شاخی گۆیژە و لە دۆڵە میرانەوە کە ئەمە بەفربارین دەستی پێکردووە لەم ناوەدا کە هاوڵاتیان ئەیانەوێت سەردان بکەن و زۆربەشیان سەردانی سەر لوتکەی شاخی گۆیژە دەکەن، بەڵام کاتێک کە دەبینن کە تەمێکی زۆر هەیە لەگەڵ بەفرەکەی ئاستی بینین کەم بۆتەوە، بۆیە دەگەڕێنە خوارەوە بۆ ئەوەی کە تووشی هیچ گرفتێ نەبن لە سەرەوە. ئەوەی کە ئەیبینن ئەمە دیمەنی بەفربارینە کە هاوڵاتیکی زۆر دەیانەوێت ئەم دیمەنە ببین و دیمەنی یادگاری تیادا تۆمار بکات. بەفربارین لە شاخی ئەزمەڕ و گۆیژە بە شێوەیەکە کاتێک لە ناو شاریشدا بەفر نەبارێت لە شاخی ئەزمەڕ و گۆیژە بەفر دەبارێت کە ئەمەش پێشبینی کەشناسی بوو. ئەوەی کە ئەیبینن کە لێسادا هاوڵاتیان دێنە سەرەوە بۆ شاخی گۆیژە، هەندێکیشیان دەگەڕێنەوە کە دەبینن کە ئاستەنگیان بۆ دروست بووە. ئێمە نەمانتوانی زیاتر سەرکەوین بەهۆی ئەوەی کە ئۆتۆمبیلەکەمان سەر ناکەوتە سەرەوە، بەڵام ئەمەی بینن ئەمە دیمەنی بەفربارینی ئێستای شاخی ئەزمەڕ و گۆیژەیە و ئێمە لە دۆڵە میرانین. ئەم دیمەنەی کە دەیبینن کە دیمەنەکان ئێستان دیمەنی بەفربارینی زستانی ئەمساڵە.